ژیانی تایبەت چییە؟ ژیانی تایبەت بە چی دەڵێن؟ ژیانی تایبەت هەر کەسی شتێکی هەیە کە تایبەتە لە ژیانە پێویستە بەخۆیەوە، یعنی جار شتێک بێ، یعنی چی بێ، مەسەلەن وەکو بڵێن شتێک ناو دڵتە، شتێک ناو عەقڵتە، فکری لێ دەکەیەوە. ئەی من ژیانم تایبەت، یعنی من هەیە سەر دینی، لێرە ناتوانم دینی خۆت دیار بکەم لەبەر مشکلی دروست بە. يعني اگر او دینی خودتو به کسی که دلی او اگر او دینه لسر دینه تو نبه قصه نخوش بود تا بیجه او جی نخوش بود لجیانم تایبت نتوانم به کسی که بلی جیانی تایبت اوی ها پیوندی با شخصی ها که لای خوی وکو رمزه که ناگوتره او پیدلن تایبت تایبت اوی اشتخه که پیویز نکه یعنی چوات دوره که بزنه اشتخه لبینی خزانه رو ایا او تایبت ها تایبت با شخصه که بد خزانه که جیانی تایبت ئێمە کە مرۆڤێکین دروستمی لە سەرم زەویە هەر کەسێک لە ئێمە کەسایەتی و ژیانی تایبەت بە خۆی هەیە. ئێمە بۆ ئەوی بتوانین ژیانێکی تایبەت بە خۆمان نەبێت، ئەبێت چەند یاسایەکمان هەبێ بۆ خۆمان، پلان و ڕێنماییمان هەبێ بۆ ژیانی خۆمان، بزانین چی شتێک لە ژیانی ئێمە دروستە بۆ ئێمە باشە ئەوە بکەین بۆ خۆمان. ژیانی تایبەتی یعنی هەر کەسێک چۆنەڵی ژیانێکی تایبەتی خۆی هەیە، ئەگەر بەتەنیا بێژەوە کۆمەڵێ تایمەندێتی خۆی هەیە، بەڵام ئەگەر خێزاندار بێ ئەنی چۆنەڵێ هەنێ شتی هاوبەشیان هەیە بێکەوە. هیچ شتێکی وا هەیە لە ژیانی تۆدا هەبێ کەس بووی نەبێ قسەی لەسەر بکە؟ بەڵێ، پەیوەندی بە خۆمان هەیە. یعنی ئەو لە ئیش چێ دەبات، مەسەلەن من ئیشێکی دەکەم بۆ خۆم، حەزم لێ نییە کەسێکی ئاگادار بە بزان باز ئەو ئیشە دەکەم، ئەوەی ناتوانم بە کەسێکی بڵێ. وەڵا زۆر شت نییە لە ژیانمدا بڵێن تایبەت بێ، بەڵام هەشە کەمە، حەز ناکەم کەس بیزانێت. ئێستا شتێکی بەسییت ئەو بۆ مەبیڵی سەیە ناتوانم هیچ ڕێگەی تایبەتە بخۆم، هیچ ڕێگەی نییە. خۆشەویست شتە؟ بەڵێ. ژنت نیە خۆ؟ ناوەڵا بەڵێ. هەڵبەتە ئێمە عادەتەن ئەبێ سیرکن لە چواردەورمان کێ هەیە، ئەو کەسانە شانی ئەوەن کە ئەو بابەتە تایبەتە بە ئەوان ڕابگەێنیانە. هەڵبەتە هەموو کەسێک شتی تایبەت لە ژیانی خۆی هەیە، منیشۆک هەموو کەسێک ڕەنگە بابەتێکە بێت بۆ ناتەوێت کەس بزانێت. لەبەر ئەوەیە ڕەنگە پێویست نکات. خۆشەویستە لە ئێستایان نەکرد چیا؟ ئەنی شتێکی وا هەیە نابی میزانم. وای هەموو کەسە شتێکی تایبەتی هەیە، هەموو کەسێک، یعنی چۆن نەڵێ حەزەکە کەس کەس نەزانێ. هەموو کەسێک شتێکەیە کە حەزناکەی دایکی شت بیزانێ؟ هەموو کەسێک نەدایکێ، حەزەکەم هەموو کەسێک نەزانێ.